بەرنامەی ئەمجارەمان لە سەنتەری ئەمین لە سلیمانی باس لە بابەتی هێواشی فێربوون دەکەین هێواشی فێربوون لای منداڵانی پەروەردەی تایبەت ئەو منداڵانە کە ئاستی فێربوونیان لاوازتر و هێواشترە لە چاو منداڵانی هاوتەمەنی خۆیان بۆ ئەم مەبەستە گفتوگۆ لەگەڵ مامۆستا ڕێبین عەبدوڵا دەکەین کە سەرپرشتیار و بەرنامەدانەرە لە سەنتەری ئەمین. سڵاوی خوای گەورە لێ بێ مامۆستا گیان. سڵاوی خوای گەورە لە جەنابتان. سوپاس بۆ پێدانی ئەم دەرفەتە خۆشحاڵ بووین. ئێمەش زیاتر خۆشحاڵ بووین. زۆر سوپاس. ئوستاز گیان ئەگەر بە شێوازێکی سەرەکی باسی بکەین هێواشی فێربوون، بطیء التعلم، لای منداڵان چۆنە و چۆن هەست پێ دەکرێت نیشانەکانی چین؟ زۆر باشە بەخێربێن یاخوا زێتان کێشاوە. هێواشی فێربوون لای هەموو مناڵێک ئەوەیە کە مناڵەکە توانای وەرگرتنی ئەو زانستە، ئەو کردارە، ئەو ڕەفتارەی کە تۆ ئەتەوێ بەرامبەری بنوێنی لە چاو مناڵێکی نۆرماڵ و ئاسایی هێواشترە، واتە درەنگتر فێر دەبێ و خاوتر فێر دەبێ. ئەمە بە گشتی لە هەموو ڕوانگەکانەوە هەر لە فێربوونی ڕەفتارەوە، هەر لە فێربوونی زانستەوە، هەر لە فێربوونی هەڵسوکەوت و سلوکەوە، یانی بە گشتی بۆ هەمووی ئەگرێتەوە. زۆر باشە بۆ نمونە ئێمە گەر باس لە تەمەنی قوتابخانە یاخۆ باخچەی ساوایان بکەین ئەم منداڵانە تەنها لە ڕووی فێربوونی ئەکادیمیەکەوە نووسین و خوێندنەوە لە چاو منداڵی هاوتەمەنی خۆی لاوازە یاخود لایەنە کرداریەکە هەڵسوکەوتی ڕۆژانە ئادابی ڕۆژانەش هەر جیاوازە دواکەوتوو هێواشتر فێری ئەو شتانە دەبێت لە چاو منداڵێکی هاوتەمەنی خۆی. بێگومان لە هەموو لایەنەکان فەرقی هەیە. زۆر باش. هەنێ مناڵ هەیە لە ڕووی سلوکەوە زۆر ئاسایی و نۆرماڵە، ڕەفتاری ئاساییە و هیچ ناڕوونیەک نییە لە ڕەفتاریدا، بەڵام کێشەی فێربوونی هەیە لە ڕوانگە زانستیەکەوە. هەنێ مناڵمان هەیە بە پێچەوانەوە لە ڕووی فێربوونەوە ئەتوانێت دەرخیاتی باشە فێرەبێ ژمارەکان کۆکاتەوە لێ دەرکردنیان، بەڵام لە ڕووی ڕەفتاریەوە عەقڵی لە خوار تەمەنی خۆیەتی، واتە ئەو ڕەفتارانەی کە ئەنجامی ئەدا لە ئاستی ئەو تەمەنە لە یانی هاوئاست نییە لەگەڵ تەمەنەکەی. هەشمانە هەردووک حاڵەتەکەیەتی. ئەوەیان ئەوەیە کە بۆ نموونە مناڵێکمان هەیە تەمەنی شەش ساڵە حەوت ساڵانە توانای فێربوونی یەک پیتی هەیە ئینجا توانای فێربوونی بڕگەی هەبێ نەگەیشتووە بە وشە. یان بۆ نموونە ئەتوانێ بڕگەکان بێ بەڵام مانا لە بڕگەکان مانایان نازانێ یان فێرەبێت و بیری ئەچێتەوە. کەواتە مامۆستا باسی ئەوەمان کرد کە ئەم منداڵانە لە چاو منداڵێکی هاوتەمەنی خۆی هێواشتر کاتێکی زۆرتری دەوێت تاوەکو فێری ئەو شتەی دەبێت کە ئێمە مەبەستمان یاخو مامۆستاکەی مەبەستێتی بەڵام ئەم منداڵانە کەواتە دەتوانین بڵێین کە گرفتیشیان هەیە لە خەزن کردنی مەعلومات یاخو ئەو زانیاری کە هەیانە گرفتیان هەیە لە خەزن کردندا؟ بە تەئکید گرفتیان هەیە چونکە ئەم مناڵانە ئێستا بۆ نموونە تۆ ئەتەوێ ڕاسپاردەیەک بە مناڵێک بڵێی لەوەیە لەم ژوورەوە بینێری بۆ ژوورەکەی تر بیری نەمێنێ بۆچی ناردم پێتەوە بڵێ ئەرێ بۆچی ناردبووم ئەمە پەرتەوازەبوونی ئاگای پێ ئەڵێن ئەمە جیاوازە لەوەی کە درەنگ فێرە بێ ئەمە لەو کاتێک کە تۆ شتێکت پێ وتووە داوای شتێکی لەکەی ئەم بیری لەسەر شتێکی تر بوو واتە بەشی غەزنەکەی ڕێگەی بۆ نەداوە تەواتی save ی کات ئەو معلوماتە تا ئەگاتە ئەو شوێنە پێ بگە بەڵام ئەوەی کە گوێت بۆ ئەگرێ دائەنیشێ بەرامبەرت چەند جار لەگەڵت دووبارە ئەکاتەوە ئەمەیە کە درەنگ فێرەبی یعنی ئاگای لاتە بەس توانای ئیستیجابەی وەرگرتنی زانیارەکانی بۆ تۆ هەر ئەوەنەیە هەرۆدێ قودرەتاکەی. دەتوانین بڵێین ئەو منداڵانە نیشانەی ئەوەشیان هەیە ئاگاییان یانی بۆ نمونە پەرش و تەرکیزیان بڵاوە. ئاڕاستی چاویان لاوازە؟ بەڵێ پەرش و بڵاوە پەرش و ئەزانی بڵاوە. چۆنە پێنج هەستەوەرەکان ئەگەر بەیەکەوە کار نەکەن بەڵێ. پەرتەوازەبوونی هەستەوەرەکانی پێ بکرێت. پەرتەوازەبوون. ئەم پەرتەوازەبوونی هەستانە کار دەکات لەسەر هەموو ئەو ڕەفتارانەی ئەنجامی ئەدا، هەموو ئەو شتانەی کە فێری ئەبێ و ڕێژەی مانەوەی مەعلومات لە بەشی save دا، لە بەشی خەزندا تا چەند باش ئەکا. ئێستا بۆ نموونە زۆر ئاسایە من و تۆ ئەگەر هەردووکمان باسی سەردەی مناڵیمان بکەین لەوانەیە کۆمەڵێک شت هەیە تۆ تەرکیزت باشتر بێ وەک لە من، هەنێ شت بیر بمێ لە کەسێکی تر بۆ کەسێکی تر ئەگۆڕێ. بەڵام ئەوەی کە ئێمە باسی ئەکەین ئەوەیە کە بۆ ئەمساڵ، بۆ ئەمڕۆ ڕوو ئەدا. مناڵەکە لە قوتابخانە فێری دەرسێک بووە، مامۆستاکە دەرسێکی وتووە بۆ 25 تەلەبە لە پۆلەکەیە. مناڵەکانی تر بە چەند جار دووبارەکردنەوە، دوو جار، سێ جار دووبارەکردنەوە ئاست تەواو فێر ئەبن. ئەگا ئەو زانستە، ئەو شتەی کە مامۆستاکەی هەیە ئەگا. بەڵام دوو مناڵ، سێ مناڵێک لەو پۆلەیە وەکوو پێویست ناگا، ئەم ئەمانە بە هێواشترن. ئەم هێواشیە یاوەتە تەرکیزی بڵاوە خۆی مناڵەکە بەردەوام لە پۆلا داڵغەی ئەڕوا سیلسیلەی بیرکردنەوە و وەرگرتنەکەی ئەپچڕێ یاوەتە توانای وەرگرتنی مێشک خودی پێکهاتەی مێشکی ئاوایە چونکە ئەم بەشەی کە زانست و کە فێربوون و کە سلوک و ڕەفتار لە بەرامبەر وەرەگرێ لە مناڵێک بۆ مناڵێکی تر جیاوازە، ئەمەی کە ئەمێنێتەوە لە مێشکی مناڵەکەیا چییە و ئەمەی کە هیچ نامێنێتەوە چییە؟ بۆ نموونە ئەمڕۆ پیتی دال ئەخوێنین مناڵەکانی تر ئەڕۆنەوە ماڵەوە ئەتوانن پیتی دال بنووسنەوە هەموویان تەواو ئەمڕۆ پیتی دالمان خوێندووە بەس مناڵێکی تر لەوەیە بیری بمێنێ بەس لە بانی لێ پرسە بڵێ دوێنێ چیمان خوێندووە نازانێ واتە توانای غەزنکردنەکەی بەس بۆ مودەیە. کەواتە دەتوان دەبێ ئەم منداڵانە پێویستیان بە مامۆستای یاریدەدەر یاخود پێویستیان بەوە هەیە کە سیستەمی پەروەردەی تایبەتیان لەگەڵ پەیڕەو بکرێ یاخود هەر لەگەڵ سیستەمی تێکەڵکاری لەگەڵ ئەم 25 منداڵێک کە لە ژوورەکەی 20 منداڵ بە سەریع یانی بە شێوازێکی ئاسایی دەتوانن بەرەو پێش بچن بەڵام ئەم دوو سێ منداڵە گرفتیان هەیە دەتوانین بۆ نمونە لەناو ئەو منداڵاندا بیهێڵن و یاخود سیستەمی پەروەردەی تایبەت و مامۆستای یاریدەدەر هاوکاری بێت لە بەرەو پێش بەڵێ ئێمە نمونەمان هەیە بەڵێ نمونەی زینومان هەیە کە قوتابیمان هەیە لە پۆلی سێی سەرەتاییە تەنها فێری پیتی زێ بووە تەنها سێ ساڵ بەس پیتی زە زۆر باشە لێرە بە دوو مانگ و نیو شەش پیت فێر بووە شەش پیت فێر بووە بە حوکمی ئەوەی کە کەمتر وایە یەک مامۆستا لەگەڵ یەک مامۆستا one to one ە مامۆستاکە هاوکاریەتی زۆر باشە لە پۆلەکەیە لەگەڵیەتی و توانای غەزنکردنیشی باشتر بووە زیاتر معلوماتەکانی ئەمێنێتەوە ئەمە دەورە بینێ ئەوەی کە مامۆستاکی هاوکار لە پۆلە یارمەتیدەرێکە و چاودێرێک لەگەڵ مناڵی خاوێن پێداویستی تایبەت زۆر فەرقی هەیە چونکە لەوەشیانە بە حەق بەین بە مامۆستاکانی تر مەسەلەن من کاتێکم بۆ تەرخان کراوە ئەبێ مەسەلەن لە هەفتەیەکا دوو پیت بخوێنم یا پیتێک بخوێنم ئێ باشە ئەو مەنهەجە چۆن تەواو بکا ئەکرێ مامۆستاکەی بابەتەکە 25 قوتابی بە قوربانی قوتابیەکە ئەمیشان نابێ وانە ئێ بەڵام ئەم هێواش فێرە بێ کەواتە پێویستی بە هاوکاریە پێویستی بە ئەمەشیان چەنە ئەرکی حکومەتە وەنەش ئەرکی خێزان. زۆر باشە لێرە منداڵی وا هەیە بتوانین بە شێوازێکی کرداری شێوازی ڕاهێنان کردن یاخو شێوازی هەنگاوەکانی فێرکردنیان پیشان بدەین؟ بەڵێ ئێمە چەند مناڵێکمان هەیە لەو شێوەن دواتر ئێوە توانن لە پۆلەکان ڕاهێنانەکانیان ببینن کەوا هەنێکیان بۆ نمونە لە ئەنجامی ئەوەی کە جا هەنێ سیفات و لێکەوتەشی لێکەوێتەوە مناڵانە هەنێکان تووشی شەڕانگێزی ئەبن لە ئەنجامی ئەوەی کە توانای فێربوونیان نییە جوڵە زۆرەکەن فرە جوڵە ئەبن شت ئەشکێنن جوڵەیان زیاتر ئەبێت لە ئەنجامی ئەوەی کە توانای وەرگرتنی ئەو شتیان نییە ئاگان ئەڕوا بۆ شتی تر بۆیە ئەمە ئەبێتە هۆکارێک هەنێ ئێستا مناڵمان لایە هەر لەم حاڵەتەیە بەڵام زۆر نۆرماڵە زۆر بە ئەتەکێت زۆر جوان هەڵسوکەوتی. ژینگەی خێزانی دەور نابینێ مامۆستا؟ بە تەئکید دەورە بینێ بەڵام زۆر شتیش هەیە من هەر جیناتە هەمیشە دەکەوێتەوە سەر ئەو بابەتەی کەوا نەقسێک لە بەشی جەسەیا هەبێت چونکە لەوانەیە پێکهاتەی مێشکی وابێت پێکهاتەی ئەو مێشکی ئەو مناڵە کە تووشی ئەم حاڵەتە بووە بەڵام بێگومان ڕەفتار و هەڵسوکەوت و پەروەردەی خێزان تەسیر لەسەر مناڵی ئاساییش هەیە. کەواتە دەتوانین بڵێین دایک و باوکێک کاتێک بۆ نمونە منداڵێکیان هەیە لە قۆناغی یەکی بنەڕەتیەک کەوتە بڵێی بۆ نمونە چەند مانگێک لە خوێندنی ڕۆشتوە هەستیان کرد ئەم منداڵە وەکو منداڵێکی ئاسایی بەرەو پێش ناچێ نابێ بۆ نمونە ئیهمال بکرێ بەعەکسەوە دەبێ بۆ نمونە ئەم تەمەنی ئەم منداڵە بە هەند وەربگیرێن دەرفەتەکان لە دەست نەچن زیاتر هاوکاری بکرێت بۆی ئەم منداڵە ئەم دواکەوتنەی کە هەیەتی نەبێتە بۆ نمونە دواکەوتنێکی زۆر قوڵ و ماوە درێژخایەن. بە تەئکید نەک هەر ئەبێ زۆر زۆر زەرورە چونکە ئەو مناڵ لە سەرەتای تەمەنیدا ئەوەی کە ئێستا بۆ نمونە مناڵێک تەمەنی پێنج ساڵە کە لە باخچەی ساوایان پێش ئەوەی بڕوا بۆ قوتابخانە فێری کۆمەڵێک شت ئەبێ دایک و باوکە لەو کاتە هەست بەوە ئەکەن کە مناڵە توانای وەرگرتنی هێواشە کە لەو کاتە هەستی کرد ئەبێ ئەو کاتە دەست بخەیتە سەر برینەکە و ئیشی لەسەر کەی بۆ؟ بۆ ئەوەی ئاسانتر چارەسەر ئەبێ ئەم لەحزەیە پێویستی بە ماوەیەکی کەم ئەبێت پێویستی بە بۆ نمونە مەکتەبەکەش بکات و خولێکی هاوینیشی لەگەڵا بکات یا بۆ نمونە لەگەڵ مەکتەبەکەیا مامۆستاکی بۆ دابنرێ لە پۆلەکەیا باشترە لەوەی کە تۆ هەر وازی لێ بێنە ڵێی وردە وردە فێرە بێ یان سێ ساڵ چوار ساڵ تەمەنی بڕوا چونکە تۆزە قورسە بۆ مناڵێکی یانزە ساڵان تازە فێری پیتی دالی کەی بێگومان تۆ هەر چوار ساڵ لێ بگەڕێ ڵێی فێر بێ یا بۆ نمونە زۆر جار دایک و باوک ئەچن بۆ مەکتەبەکان مامۆستاکە خەتابار ئەکەن ناپرس ناکۆڵنەوە لەوەی کە ئەسڵی کێشەکە و سەرچاوەی کێشەکە مناڵەکەی خۆیان ئەمە مامۆستاکە نییە. زۆر باشە بتوانین بچین شێوە کرداریەکانی ڕاهێنان ببینین؟ لە خزمەتاین فەرموو. خزمەت لە ئێمە فەرموو. فەرموو. سڵاو لێبێ مامۆستا گیان. بەخێر بێن سەرچاو. سپاس سەلامەت بی. ئەم کاکەیەمان کە گرفتی هێواشی فێربوونی هەیە ئێوە چ ڕێگا و شێوازێکی کرداری فێربوونی لەگەڵ بەکاردێنن بۆ ئەوەی ئەم گرفتەی کە هەیەتی زوو تەسلیمی نەبن یانی بتوانێ وەکو منداڵێکی ئەگەر هاوتەمەنی خۆشی نەبێ منداڵێک لە نزیکی تەمەنی خۆیەوە بتوانێ فێری نووسین و خوێنەوە بێت. سەرەتا بەخێربێن ئازیەتتان کێشاوە ئەم وەکو هەر مناڵێکی خاوەن پێداویستی. سەرەتا کە یەتە سەنتەرەکەمانەوە ئێمە وەکو ڕاهێنەر کۆمەڵێک هەڵسەنگاندنی بۆ ئەکەین بەپێی بەرنامە و پڕۆگرامێکی دیاریکراو. زۆر باش. لە ئاستی مناڵەکە ئێمە ئەو هەڵسەنگاندنە ئەکەین ئیتر هەر گرفتێکی هەبێ ئەم مناڵە یەکێکە لەو مناڵانەی کە ئاستەنگی هێواش فێربوونی هەیە بەڵێ بەپێی ئەو هەڵسەنگاندنەی کە بۆی کراوە و هەڵسەنگاندنی ئاستی ئێستای تەوان و بەپێی ئەو ئاستەی کە خۆشی هەیەتی توانای منداڵەکە ئێمە توانای وەرگرتنی بەڵێ توانای وەرگرتنەکەی بەڵێ ئێمە لەسەر ئەو بناغەیە ئیش دەست ئەگەین بە ئیش. زۆر باشە. چۆنیش دەست ئەگەین بە ئیش یانی کام کام شێوازە کام بڵێین کەلوپەلی ڕاهێنانە گونجاو و ئاسانە بۆ ئاستی منداڵەکە ئێمە لەوە دەست پێ ئەکەین. دەتوانین بڵێین کەواتە لە سەرەتای هاتنی ئەم منداڵە بۆ ئێرە کۆمەڵێک ڕێگا و شێوازی گەیان هەمووی تاقی دەکەی و کام ڕێگایان هەستت کرد گونجاوە لەگەڵ ئاستی فێربوونی ئەم منداڵە ئینجا ئەو ڕێگای بەکار دێنن؟ بەڵێ بە دڵنیاییەوە زۆر ڕێگا تاقیەکەینەوە بەڵام کامەیان گونجاو بوو لەلای منداڵەکە ئاسانتر بوو بۆ وەرگرتن ئەوان هەڵەبژێری ئەگینا زۆر ڕێگا هەیە زۆر شێوازیش هەیە بۆ فێرکردنی منداڵ و بەتایبەت منداڵی خاوەن پێداویستی وەک تۆش ئاماژەت پێیا کامەیان گونجاو بوو ئەوەی بۆ هەڵەبژێری. زۆر باشە کۆمەڵە کەرەستە هەیە سابون تابلێت و کۆمەڵە بۆ نمونە کۆمپیوتەری دەستکردی منداڵان و ئەم شتانە ئەم ڕێگا سرنج ڕاکێشانەش دەتوانن بەکاربێنرێ بۆی ئەم منداڵ ئیسفادەی بکا بە شێوازێکی بۆ نمونە حەز و ئارەزوو بتوانێت بچێتە قۆناغی فێربوونی نووسین و خوێندنەوەکە. ئەم منداڵی خاوەن پێداویستی و منداڵی ئەو منداڵانەی کە ئاستەنگی باش فێربوونیان هەیە عادەتەن لەگەڵ ئەوەیە کێشەی ماسولکەییان هەیە لە گرتنی قەڵەمە. زۆر باشە. ئێمە ڕاستە لە سەرەتاوە بە شێوەی کارت شتەکان پیشانی منداڵەکە دەین بۆ نموونە فێربوونی پیتێکە. زۆر باشە. بەڵام لەگەڵ ئەوەشا قەڵەمیش بەکارئەهێنین. قەڵەم. ئیتر بەڵێ تر ئەم شێوازە بێ یاخود قەڵەم ڕەساس بێ یاخود قەڵەم ماجیک بێ کام جۆرەیان گونجاو و ئاسان بوو لەگەڵ ماسولکەی منداڵەکە سەرەتا لەوە دەست پێ ئەکەین. سەرەتا لەوە دەست پێ ئەکەین. ئێستا لاوی بڵێن یەکێک لەو منداڵانەی یانی قەڵەم و قەڵەم ڕەساس و ماجیک و ئەوانەم بۆ تاقی کردوەتەوە بەڵام ئەم شێوازە ئاسان بوو بۆ ئەو یانی گرتنی خۆشتر بوو لەگەڵ دەستیا. زۆر باشە. لەوە دەستم پێ کردووە. زۆر باشە دانی پێشانمان بدەیت کە ڕۆژانە بۆ نمونە چۆن فێر دەکرێت چۆن مامەڵەی بەڵێ سەرەتا سەرەتای فێربوونەکەی چۆنە یانی ئێمە لەوانەیە هەفتەیەک ئیتر بەپێی ئاستی منداڵەکە کەوتووە بەس پێی بناسێنین بۆ نمونە لەسەر ئەمە بۆی بنووسین پیتی لا پیتی خۆی لە سەرەتاوە داوا لە منداڵەکە ناکەین ئەوە چ پیتێکە ئەوە چ پیتێکە سەرەتا بەس خۆمان خۆت پێی دەناسێنی بەڵێ زۆر باشە بەی پێی بناسێنری ئەمە پیتی لایە زۆر پیتی لا بەو شێوازە ئیتر دواتر کە زانیمان منداڵەکە پیتەکە ئەناسێتەوە زۆر باشە ئێمە چی ئەکەین کە ناسیەوە و زانی ئەمە پیتی لایە چی ئەکەین پیتێکی تر دێنینە ناو نەکەوە ناو ڕاهێنانەکان. مامۆستا توانین بڵێین یاخۆ ئاماژە بۆ بکەین بەڵێ هەرج منداڵێکی هات بۆ ئێرە بەپێی ئەلفبێ کە بۆ نمونە لە سەرجەم ناوەندەکانی خوێندن قۆناغی یەکەم پەیڕەو دەکرێت بەڵێ بۆ نمونە منداڵەکە هەتاوەکو پیتی دال بە بزوێنی درێژ و کورتەوە نەزانێت تو ناتوانی بێیتە سەر پیتی را ئینجا بچیتە سەر پیتی زا بەو شێوە یانی بەپێی ئەو ڕیزبەندیە دەڕۆن ئێوەش؟ نا من وەکو خودی خۆم وەکو ڕاهێنەرێکی مناڵی خاوەن پێداویستی بەو شێوازە ناڕۆم زۆر چونکە باشە ئەمە مناڵی خاوەن پێداویستیە زۆر باشە چونکە ئەم لەوانەیە هینە توانای وەرگرتنی بۆ شتەکان وەکو منداڵێکی ئاسایی ئاسایی نیە نییە بێگومان وایە ڕەنگ ڕەنگە هەندێک جار زۆر زیاتر بێ لە باشترە منداڵێکی ئاسایی بەڵام هەندێک هەندێک جار جار گرفتدار کەمترە زۆر باشە بەڵام بەتایبەت ئەمان کە ئاستەنگی هێواش فێربوونیان هەیە لەو لەو پیتە هەڵەبژێرین کە یانی وەک وتم سەرەتا هەڵسەنگاندنەکە ئەکەین زۆر باشە. کۆمەڵە شت دەخەینە بەردەستیان کۆمەڵە پیت کە زانیمان کامەیان ئاسانە یانی بۆ فێربوونی منداڵەکە ئەو پیتە زۆر هەڵەبژێرین. باشە فەرموو شێوازە کردارەکە گەر زێدەمە ئە پێشان زۆر بدەی. باشە لاوی گیان سەیری ئێرەکە وەک ئاماژەم پێدا ئێمە لە سەرەتاوە کە ئەو پیتەی کە پێی ئەناسێنین کە منداڵەکە پیتەکەی ناسیەوە دواتر دێین پیتێکی تر دێنینە ناو ئیشەکەمانەوە نەک وەک ناساندن دێن ئێمە کە ئەو پیتەی کە یەکەم جار فێری پێمان بوو ناساندوە. دێین لەگەڵ پیتێکی تر بۆی زام دائەنێین دەتوانێ ئەوەی کە پێت کامەیان ناس هەڵی ئەبژێرێ ئەو پیتەی کە زانیوێتی زۆر بەو باشە شێوازە ئیش زۆر ئەکەین زۆر باشە. ئێستا ئەم پیتی لا ئەناسێ بەڵام یین لەگەڵ پیتێکی ترا بۆ نموونە ئەمە پیتی ها باشە ئەمە پیتی ها ئەمەشیان پیتی لایە. داوا لە مناڵەکە ئەکەن ئێستا بە شێوەیەکی عەمەلی لاوی گیان. کامەیان پیتی لایە کوڕم ئادەی ئاماژەی بۆ بکە ئافەرین دەست خۆش دەست خۆش لاوی گیان ئادەی بیسڕەوە دەستەکانە خۆش بێت لاوی گیان. کاکە مامۆستا بەڵێ. لە کرداری فێرکردنی ئەم منداڵە لەگەڵ نووسینەکەدا دەتوانین لە جیاتی یەک هەست چەند هەستەوەرێک بەکاربێنین بەڵێ. لەگەڵ ئەوەدا بۆ نمونە فێری ئەوەی بکەن ئەم منداڵە کاتێ تۆ فەرمانی پێدەکەیم ئیستیجابەی هەبێت بەڵێ. توانای تێگەیشتنی هەبێت لەو فەرمانانەی کە تۆ بە منداڵەکەی بەڵێ دەیکەی. و هەڵبژاردنیش بکات. زۆر باشە هەڵبژاردنیش بکە لە نێوان ئەو پیتەی کە دەیزانێ و ڕاهێنانی کردووە دوو سێ ڕۆژ یان چەند ڕۆژێک پێشتر بەڵێ. لەگەڵ پیتێک کە تا ئێستا نەیناسیوە. نەیزانیوە. بەڵێ زۆر زۆر. ڕاهێنانی پێ نەکراون بەو شێوازە ئیشەکەین هینە لەگەڵ منداڵەکان. زۆر زۆر باشە بەڵێ. دەستەکانت خۆش بێ مامۆستا سپاس گیان. بەخێر. مامۆستا گیان سڵاوت لێبێ. سڵاو لە تۆش بەڕێز. زۆر سپاس ئەزیەت نەبێ دەتوانی هەنگاوەکانی فێرکردنی ژمارەکان یاخود ئەو بابەتانەی کە پەیوەندیان بە بیرکارییەوە هەیە لای من بۆ منداڵێک کە هێواشی فێربوونی هەیە لە چیەوە دەست پێ دەکەن ئێوە؟ بەڵێ سەرتا بەخێر بێن. زۆر زۆر سپاس ئێمە مەمنون. منداڵێ سەرەتا کە یەتە سەنتەرەوانێ هەڵسەنگاندنی بۆ کەین بێگومان بەبێ هەڵسەنگاندن دەست ناکەن بە ڕاهێنان کردن بۆی. زۆر باشە. سەرەتا تەشخیس کرابێت ئەوەیان هیچ کە تەشخیس کرا دوای ئەوە هەڵسەنگاندنی لای خۆمانی بۆ بکەین. بێگومان ژمارەکان کە مناڵێک کێشەی دیسکاکۆلیای هەبێت کە لە ناوە عیلمیەکەیەوانێ و هەروەها LD شی هەبێت کە بە ئاستەنگی فێربوون و خاوی فێربوون ناسراوە تۆزێ ورترێکە لە بابەتەکانی تر بۆ ئێمە دەست ئەەکەین عادەتەن هەموو وەکو هەموو مناڵێکی ئاسایی لە ژمارە یەکەوە دەست پێ ئەەکەین بەڵام ئامانجی ئێمە لێرە تەنها ئەوە نییە مناڵەکە بزانێت کە ژمارە یەک بڵێت ئامانجی ئێمە ئەوەیە کە ژماردن بزانێت لەگەڵ ژمارەکەیە وە لەو ڕێگایەشەوە دەست پێ ئەکەین ئایا مناڵەکە حەزی بەچی هەیە عادەتەن مناڵ لە کاتی ڕاهێنان کردنا خاستەن ئەمانەی کە زۆر تایبەتن زۆر حەز بە جدیت ناکەن یعنی من دانیشم زۆر زۆر بە ئەکادیمی لەگەڵیا ڕاهێنان بکەم لە ڕێگەی یاریکردنەوە و لە ڕێگەی ڕەنگەکانەوە لە ڕێگەی میوەکانەوە لەم ڕێگانەوە هەوڵ ئەین کە ژماردنەکەی فێر بکەین. زۆر باشە یانی بە ڕێگایە بە ڕێگایەکی زۆر سرنجڕاکێش هەوڵی پەلکێشکردنی ئەم منداڵە دەدەن بۆ ناو قۆناغی فێرکاریەکە. بەڵێ چونکە عادەتەن ئەم مناڵانە لەگەڵ ئەوەی کە ئاستەنگیان هەیە ی فێربوون هەستەکانیان زۆر بڵاوە هەوڵێن لەو ڕێگەوە هەستەکانیان کۆبکەینەوە و هەروەها تەرکیزیان تەرکیزیان کەمە لە چاو مناڵێکی ئاساییە. ئاگادارکردنەوەمان زۆر هەیە لە کاتی ڕاهێنان کردنا ئاگاداری ئەکەینەوە زۆر کات مناڵەکە حەز ئەکات خۆی مەشغوڵ کا بە شتێکی ترەوە یان قسە بکات لەگەڵ هاوڕێکەیە ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر خاوی بکاتەوە لە کاتی ڕاهێنان کردنا بۆیە زۆر گرنگی بەوە ئەین چۆن سەرنجی ڕابکێشین و لە ڕێگەی چیشەوە سەرنجی ڕابکێشین؟ یانی بەپێی هەڵسەنگاندنی منداڵەکەوە دەزانی لە ڕێگەی چ شتێکەوە چ شتێک جێی بایەخ و جێگەی سرنجی ئەم منداڵەیە ئەو شتە بەکار دێنن وەکوو پاداشت وایە؟ بەڵێ ڕێک وەکوو پاداشت. هەم وەک پاداشت و هەمیش وەکوو ڕاهێنان. زۆر باشە مامۆستا گیان بۆ نموونە ئەم منداڵە ئەگەر یەکەم ڕۆژی ڕاهێنانی بێت جگە لەوەی کە هەڵسەنگاندنی بۆ کراوە لە ژمارەیەکەوە دەست پێ دەکەن. بەڵێ. گەر تا ئەم منداڵە ڕێنووسی ژمارەیەک بە نووسین فێر نەبێت و دەربڕینی فێر نەبێت بە هیچ شێوازێک ئەگەر کاتێکی زۆریشی بوێ ئێوە باز نادەنە سەر ژمارە دوو سێ وایە؟ ئێمە لاریمان لە کاتەکە نییە چونکە ئەم مناڵانە کاتیان بۆ داناندرێ زۆر باشە. ناتوانین کاتێ مەحدود کەین بڵێن ئەم مناڵە لە ماوەی ئەم هەفتەیەیا فێری ئەو ژمارەیە ئەبێت. زۆر باشە. لەسەر ئەوە ئەمێنینەوە ئایا ژمارەکە ئەناسێتەوە؟ ئەناسێتەوە. لە چەند قۆناغێکی جیاوازیشا ژمارەکە ئەناسێتەوە؟ زۆر باشە. ئایا هەر لای ئێمە ئەیناسێتەوە؟ زۆر باشە. ئێمە دەفتەری پەیوەندیمان هەیە بۆ خێزان و ئایا لە ماڵیشەوە مناڵەکە ئەتوانێت ژمارەیەک بە داواکاری بۆ نمونە داواکە کەوچکێکم بۆ بێنە داواکە تۆپێکم بۆ بێنە زۆر باشە. ئایا تەنها بە ژمارە نابێ یانی وەک نووسین بیناسێتەوە زۆر بە باشە. ژماردنیش ئەتوانێت؟ دەتوانێت. یانی جگە لە نووسینەکە دەبێت تێگەیشتنی تەواویشی هەبێ بۆ بابەتەکە ئینجا کانە. چونکە ئێمە لەگەڵ ژمارەکەیا دواتر پێویستمان بە لێدەرکردن هەیە، پێویستمان بە کۆکردنەوە هەیە، چونکە ئەوەش ئەگەر ناساندن نەبێت، ئەگەر بە پێی داواکارێکە بۆ نموونە بڵێی دوو سێوم ببێنێ نەتوانێت بیهێنێت، دوای ئەوە ناتوانێت کۆکردنەوە لێدەرکردن ئەنجام بات. کەواتە ماڵی منداڵەکەی دەبێت کۆنتاکتێکی زۆر زۆر بەهێزیان هەبێ بۆ ئەوەی تۆ ئەو بەرنامەی لێرە جێبەجێی دەکەی ماڵێش هەمان شت دووبارە بکەن و بۆی ئەم منداڵە بە ماوەیەکی زۆر کەم بتوانێت سەریعترین یانی خێراترین ئاستی پێشکەوتن ببڕێت وایە؟ بەڵێ ئەنی خێزان زۆر زۆر یانی ئەگەر هاوکار بێت لەگەڵ مناڵا زۆر باشە لەگەڵ ڕاهێنەرە یانی ئەو شتەی ئێمە پێی ئەڵێن لە دەفتەری پەیوەندیا بڵێن ئەم مناڵە ئەم شتەی لای ئێمە بەدەستهێنا وەک ئامانجی مانگانە کە بۆمان داناوە. خێزانیش لەگەڵی بڕوات و بەردەوام بێ مناڵەکە زۆر زۆر ئیسفادەی لێ ئەکات لەگەڵ حاڵەتەکەی خێزان زۆر جار یانی تووشی گرفتی ئەوە ئەبێت لاری لە مناڵەکەی هەیە کە ئەنی ئەگەر هەز نەکات کە حاڵەتەکەی ئێڵدی مناڵەکەی مناڵەکەی تووشی شکانەوە ئەبێت بەوەی کە مناڵەکەم فێر نابێ مناڵەکەم هەوڵ نایە چونکە لە ڕووی دەروونیەکە شەوانی ئەو حاڵەتە زۆر دروست ئەبێت لە ناو مناڵەکانە بە تایبەتی لە حاڵەتی ئێڵدیە بۆ خوێندنگا چونکە حاڵەتەکە لە دوا پۆلی سێی سەرەتای دیاری ئەکرێت. ڕاستە مامۆستا گیان توانیت تا بە شێوازێکی کرداری پێم بڵێیش بۆ نمونە کرداری بیرکاری چۆنە و چۆن جێبەجێ دەکرێت لەسەر بەڵێ منداڵەدا؟ ئێستا کاردین کاردین گیان دانیشە کوڕم کاردین ناسینەوەی ژمارەکانی هەیە زۆر باشە بەڵام وەکو کۆکردنەوە و لێدەرکردن بەم ئامرازانە پێی ئەکەین زۆر باشە واتە بەم ئامرازانە پێی ئەکەین ئایا یەک و یەک یان دوو دوو چەند ئەکات زۆر باشە واتە ژماردن زۆر باشە فەرموو مامۆستا گیان. کاردین کوڕم ژمارە چەنەیە؟ یەک. ئەمە ژمارە؟ ژمارە یەک. ئافەرین ژمارە یەک. یەک. ئافەرین یەک و یەک یەکسانە بە چەند؟ ئەمە ژمارە یەک بۆ تۆ. یەک. ئەمەش بۆ تۆ. ئافەرین یەک و یەک ئەکاتە چەند؟ کوڕم یەک. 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 دوو. دوو. یەک و یەک ئەکاتە چەند؟ ئەکاتە چەند کوڕم؟ دوو. یەک و یەک ئەکاتە دوو. یەک و یەک ئەکاتە دوو. بەم شێوازە بەڵام کێشەی یادگەشیان هەیە مناڵەکان. یادگەیەکی کورتیان هەیە واتە بۆ خەزنکردنی بەڵێ بۆ خەزنکردنی شتەکان بەڵێ بەڵێ ماوە درێژیان لاوازە و ماوەی کورتیان هەیە. کاک مامۆستا ئەوەی کە زۆر زۆر گرینگە ئێمە کەسوکاری منداڵانە ڕاهێنەر مامۆستانی ئەو بوارە بزانن کات زۆر زۆر گرینگە بۆ ئەم منداڵان یعنی هەرچی بکرێت تەواوی توانا و هێزی مامۆستا یاخو ماڵی منداڵەکە کۆ بکرێتەوە کە هاوکاری ئەم منداڵە بکەن لە فێرکردنی ئەم کردارێکی ئێمە دەمانەوێ بەڵام دەبێت ئەوەش بزانن بۆ نمونە لەوانەیە مودە و ماوەیەکی کاتی زۆری بوێ ئەمەیان لەوانەیە هەندێک خێزان هەبێ ها بڵێ یەکەم شڕ ئیش لەسەر قسە لەسەرەوە بکە کە دەبێت بۆ ماوەی ئەوەندە مانگە ئەم منداڵە فێری بۆ نمونە نووسینێکی تەواو ئەلف بێ یاخو ئی بیرکاری بێ بەڵام ئەوەی ئێمە گرفتمان هەیە تەنها ئەوەیە کە دەبێت کاتێکی باشمان لەبەر دەستیدا بێت تاوەکو ئەم منداڵە بتوانێت هەم خەزنکردنێکی بۆ نمونە لە کورتخایەنەوە بیگوازینەوە بۆ درێژخایەن هەم کرداری فێرکاریەکەشی وابێت کە وردە وردە قۆناغ بە قۆناغ بیبڕێت. بەڵێ وەکو سەرەتا ئاماژەم پێکرد یانی خێزان زۆر زۆر گرنگە لەگەڵ مناڵەکەیا بێت و تێگەیشتنی خێزانەکە بۆ ئاستی مناڵەکە چۆنە و بۆ حاڵەتەکە ناتوان خێزانێک بێت کات بۆ ئێمە مەحدود کا بڵێت لە ماوەی مانگێکا با مناڵەکەم فێری ئەونە ژمارە بێت چونکە مناڵێ لە مناڵێکی ترەوە ژینگەکەی ئەگۆڕێت ژینگەی خێزان زۆر زۆر گرنگە بۆ مناڵەکە. زۆر زۆر باشە مامۆستا گیان هیچ شتێک کە هەیە بە شێوازی کرداری ئەو شێوازانەی تر بەکاری ئەهێنین تۆپەکانی بۆ بەکار ئەهێنین یاخود میوەکان بەکار ئەهێنین وەک پێم وتی ئەو شتێک کە مناڵ تۆپەکە ئەو شتێک کە حەزی لێ بوو ئەو یاری کە حەزی لێ بوو تۆ دێی بە شێوازی بیرکاری لەو ڕێگایەوە بەڵێ لەو ڕێگایەوە سەرنجی مناڵەکە ڕائەکێشین یان ئایا مناڵەکە حەزی بە خواردن هەیە ئێمە لە ڕێگەی خواردنەوە سەرنجی مناڵەکە ڕائەکێشین بۆ نمونە بە سێو کۆکردنەوە لێ دەرکردنەکەی پێکەین لە دوایە ئەڵێن ئێ ئەگەر تۆ ئەنجامەکە بەدەست بێنیت و ڕاست بێ ئێمە سێوێکە بە پاداش ئەینێ پاداشت و سزا لەگەڵ مناڵا بەکار ئەهێنین چونکە ئەوە ینی شتێکی زۆر زۆر باشە بۆ ئێمە کە ڕاهێنەرین پاداشت و سزاکە بەکاری هێنین لەگەڵ مناڵەکان.